ئەوە شووتیەکەیە ماشەڵا خۆتان بیبینن هاوارەکە لەم مارکێتەیە وەک ئەیبینن شتی کوردی زۆر جوانمان هەیە سێ یەو کاڵەکە ماشەڵا کاڵەکە ڕووشە لەگەڵمان نابن لێرە با ئەو شتانەتان پێ ئاشناکەین لێرە بینین تەماتەی کوردی هەیە ماشەڵا لەو تەماتەیە ینی بەڕاستی شتی زۆر زۆر جوان و نایابی تایە پێم خۆشە لەگەڵمانا بن ئێستا بچین لەگەڵ خاوەنی ئێرە قسە بکەم لێرەژە بینن کۆمەڵێ چەرەسات و بابەتی ئیسراحەت با بڵێم کە دانیشین بە دیار شتێکەوە لە هەمان کاتیشا ئەمانە بەرگەن ئەو خواردنە خێرانەن کە ڕۆژانە خەڵک بەکاری هێنێ و لێرەشا دەمەوێت ئاماژە بە یەک شت بەم ماستی کوردی هەیە ماستی هەڵگورد ئەمە یەکێکە لەو ماستە تایبەتانەی کە بە چەند نۆعێک هەیانە بەڕاستی ئەمە خەستە ماستی خەستە ئەمەیان هەر ماستی تەبیعیە ئەمەشیان هەر ماستی هەڵگوردە دیارە سەرتوێژو شتێکی زۆر زۆری پێوەیە لە هەمان کاتیشا منەوەی کە بینیم زۆرم پێ خۆش بوو مێوژی نایاب ئەم مێوژە مێوژێکی کوردی زۆر زۆر تایبەت هەر کۆمپانیا هەڵگورد دروستیەکە هەم بچووکی هەم گەورەی جا لە هەمان کاتیشا شربەتیشیان لایە شربەتی مێوژ پێم خۆشە لەگەڵمانا بن قەیماغە حیاتەکەشیانە لایە پێم خۆشە لەگەڵمانا بن لەگەڵ کاک ڕێبوار ئاگە لێرە بێ دوو قسەی خۆش بکەین کاک ڕێبوار سڵاو لێبێ کاک ڕێبوار دەنگ و باس چۆنە؟ بەخێر بێ سەر چاو بەخێر بێن یاخوا. کاک ڕێبوار پێم خۆش بوو باسی ئێرەم بۆ بکەی ئێوە چۆن پێشوازی لە خەڵکەکەن چیتان هەیە چۆن گرنگی بە بابەتە کوردیەکان ئەیەن؟ بابەتە کوردیەکان ئەوەی کە هەیە دەست کەوێت کەڵەشێرە مریشکە لەگەڵ قەل و قاز و. ئەمەوێ لەوە دەست پێ بکەم ئایا کەسێک کە دێت بۆ شۆپین بۆ دەرەوە بۆ بازاڕ کردن ئەتوانێت سەرجەم ئەو شتانەی کە ئێوە لێرە دەستی کەوێت؟ بەڵێ زۆرینەی زۆرینەی بەس ئەوەی کە زۆر بە هین دەزەکەوێت دووگی مەڕە دووگەکە زۆر بە گران دەزەکەوێت خەڵکیش حەزی لێتی خواستی لەسەرە بەڵام بە ناڕەحەت دەزەکەوێت. من زوو بینم قەل و قاز و کەڵەشێر و ئەو شتانەشتان هەیە. بەڵێ ئەوانەشمان هەیە. بەس زۆری زۆر بە کەمی ئەو شتانە بە کەمی هەیە. بەڵێ کاک ڕێبوار دەمەوێت باسی ئەوەم بۆ بکەی ئێرە بەشی نانەواکەیە لێرە چیتان تۆ ئەوزام تازەش کراوەتەوە. بەڵێ بەشی نانەوەکەمان تازە کردوێتەوە سەمونمان هەیە نانمان هەیە سەمونەکە دوسێ نوعمان هەیە سەمونی حەجەریمان هەیە کە خواستێکی زۆری لەسەرە خەڵک زۆر خواستی لەسەرێتی سپاسان. پێم خۆش بوو لێرە باسی ئەم بەشی بەیکەریە بکەم بەشی سەمون و کولێرە و نان و لێرە ئەگەر بێی سەمونت دەست ئەکەوێ بۆ لەفە کولێرە ئەوە ئیتر بۆ بەیانیان نان و ماست و قەیماغێکی بەلەزەت بە هەمان شێوە کولێرەی کەشی لێیە لەگەڵ سەمونی حەجەری من بەڕاستی زۆر مشتاقی سەمونی حەجەریم سەمونێکی زۆر زۆر نایابە پێشم خۆشە زۆربەی کات کە خۆم دێمە ئێرە بازاڕەکەم کورد خەڵک دێت لێرە هەموو بازارێک ئەکا هەموو شتەکانی لێرە ئەکڕێ لە بابەتی میوە و لە بابەتی قەسابی و لە بابەتی نانەوایی و لە بابەتی وشکە و تەنانەت بابەتی فریج ی ناو بەڕادیشە لێرە هەیە بۆیە هیوادارم بچینە ئەو شوێنە نزیکانەی کە بابەتی کوردی و حەڵاڵن خۆشەویستان تا بەرنامەیەکی کە و ساتێکی کە لە مارکێتی ڕەیان فود لە وێست برۆمچ پێتان شادەبین تا ساتێکی کە و بەرنامەیەکی کە و شوێنێکی کە لەگەڵ ستافی شاندی یاوەرم کاتێکی خۆش و ماڵ ئاوا.